باز لە پەیوەندی نێوان کڕیار و فرۆشیارەکەین. ئەبێت پەیوەندی نێوان کڕیار و فرۆشیار چۆن بێت بە چه شێوازێک بێت ئەم پەیوەندیە تا چەند کاریگەری ئەبێت لەسەر ساختکردنەوەی بەروبوومی فرۆشیار بە شێوازێکی گشتی. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز نەبەرد کەریم کە بە ڕێزیان پسپۆڕی داریایی و ژمێریارین ئێستا لە ستۆدیۆ لامان ئامادەیە. مامۆستا سڵاو لەبێ و زۆر بەخێر بێت. سڵاو بۆ یەوە بینەر بەخێر سەرچاوان. مامۆستا دەستپێکی گفتوگۆکانمان بالەوە دەست پێ بکەین. بابزانین پەیوەندی نێوان کڕیار و فرۆشیار ئەبێت چۆن بێ بە چه شێوازێک بێت ئەگەر تۆ بۆمان بکەیتەوە. طبعاً بابەتی کڕیار و فرۆشیار بە شێوەیەکی بەردەوام تەواوکەری یەکترین. عادەتەن پێویستە هەمیشە بۆ نمونە بازاڕەکان پڕ بن لەو شمەکانەی کە بۆ نمونە پێداویستیەکانی کڕیار پڕەکەنەوە. و هێنانی ئەم شمەکانش بڕوام وایە دەبێت بۆ نمونە خوێندنەوەیەکی ورد و دروستکرابێ بۆ بواری ئیقتصادی بۆ نمونە ئەو ناوچێیانە و جێگایی کە ئەو شمەکانێت یاساخەکرێتەوە. و ئەم پەیوەندی لە لێوان کڕیار و بۆ نمونە فرۆشیاریش ئەمەکو ماژم پێکردە میشە پەیوەندیەکی بەردەوامە. بەڵام هەندێک کات ئەبێ بەو ئاڕاستەیە بێکە کۆستۆمەریان بۆ نمونە کەسێکە کڕیاری شمەکیەکە هەندێک لایەنی دەرونی بێ یان لایەنی دارایی بێمانە لە بەرچاو بگیرێ. بۆچی بە خاتری ئەوی کە هەموو ئامانجەکەی بازرگانێک یان فرۆشیارێک ئەوەیە کە تەواوی ئەو شمەکانە ساخ بکاتەوە کە بۆ کڕیارێکی هێناوە. وە گەر بێت و بۆ نمونە ئەم فرۆشیارە باری دارایی یان کۆمەڵێک لایەنی تر هەیە لە بەرچاو نەگرێ بڕوام وایە بۆ نمونە سەرنجام بە زیان و یان بنمونە بە خراپی بلایەن ئەو فرۆشیارە وەشکێتەوە کە ئامانجە سەرگیی خۆی ناپێکە. خۆ بۆ نمونە بابەتی فرۆشتن لە نەتیجا چەند بۆ نمونە ئامانجەکە قازانجکردنە یان ڕبح ئەوەندەش بۆ نمونە ئامانجەکە ئەوەیە کە بۆ نەبتوانێت خزمەتێکیان بۆ نمونە پێداویستێک پڕ بکاتەوە. خۆ لە هەموو دنیای پێشکەوتووە بینیت تەواوی وڵاتان هەمیشە پشتیوانی بازرگانەکان پشتیوانی مستەسمیرەکان بۆ ئەوی کە خودی خۆی بازرگان سەرۆتێکی نیشتیمانیە بۆ و ناوچۆ بۆ وڵاتە. خۆگەر بێت و بۆ نمونە ئەم بازرگانە لە جۆرێک لە جۆرەکان لە کاتێک لە کاتەکانە تووشی ئیفلاسێکیان کێشەیەک بێ ئەو وڵات تووشی داڕمانە بێ بینی بۆ نمونە لە ساڵی 2020 کە سەردەمی بۆ نمونە کۆرۆنا ڤایرۆس دروستە بێت و دیێتە ئاراوە لە وڵاتە پێشکەوتوەکان فائیدەی بانکی و تا قەرزی بانکی بە تەواوەتی سفر کراوەتەوە بۆ بازرگانەکان بۆ ئەوی جوڵەی بازرگانی نەبەستێ، چونکە هەزاران خەڵک بۆ نەتووشی کارە بێکاریە بن و هەزاران هاوڵاتیش بۆ نمونە تووشی بێبەرهەمیە بن. کەوا بوو خودی سۆڕی ژیان، سۆڕی ئیقتصادی، سۆڕی بۆ نمونە ئابووری پەیوەندیداری سەرەکیە بەو بەو خاڵەی کە پەیوەندیەکی دروست و بۆ نمونە ئاڕاستەکراوێکی باش لە نێوان کڕیار و فرۆشیار شابە پێویستەکابوونی هەبێت. مامۆستا ئەوەی کە زۆر گرنگە لە پەیوەندی دروستبوونی کڕیار و فرۆشیار خاڵێکی زۆر گرنگە کە متمانەیە، ئەم متمانەیە تا چەند ئەپارێزێ. زۆر جار هاوڵاتیانی ئێمە ئەم بێ متمانەیەی لا دروست بووە وەکو وەکو کڕیارێ. ئەڵێ بازرگانەکانمان هەل لە بازرگانێکی گەورە هەتا گاتە دوکانێکی زۆر ئاسایی لەناو بازاڕە شتەکان جارێک دوو جار شتێکی وا نایەتێ کە متمانەیەکە لا دروستکا کە تۆ کڕیارێ بتانی دڵتامین بی وە ڕۆژانش ئەی بینی لەناو بازاڕە چەنە کاری نابەچێ ئەکرێ کەواتە چەند گرنگە تۆ بتانی بە متمانەوە کارێکی خۆ بکەی بۆی کڕیارەکە و زیاتر بۆ لای خۆت ڕابکێش. طبعاً کاک سەرکۆ ئەم بابەتە زیاتر پەیوەندیدارن بە وڵاتە دواکەوتوانەی کە بۆ نمونە سیستەمی بازارکردن یان بازارگەری تایە بۆ نمونە لە ئاسێکی خراپە و خاڵێکی تریشکەوەیە کە هاوڵاتیانی ئەو وڵاتانە سەقافەتێکی بۆ نمونە داراییان سەقافەتێکی کڕین و فرۆشتنیان نیە. پرسیارەکەی تۆ لە ڕوانگەوە جۆهرەگرێککە بۆ نمونە گەرێمەوەکو عێراق و هەرێمی کوردستان وەکو سامپلۆر بگرین بە دڵنیاییەوە بۆ نمونە هاوڵاتی یان کڕیار متمانەی بەو شمەکانە نیە کە لە بازاڕ ڕایکڕێ. هەر بۆ نمونە کە تۆ خاڵێک لە هەر خاڵە سەرگیەکانی کاڵێت ئینسانێک کاتێک بازاڕەکە مەرجەکەەوە تانی پێویستە لە ماڵەوە ئەو شۆرت لیستەی کە هەبێ کە وشمەکانەی کە دیارەکە دوای بڕاتە ڕۆشتە بازار بڕاتە چەند پوینتێک بۆ وشمەکە تۆ دایرێکت نڕێ بۆ نمونە یەک شمەک بکڕیت. زیاتر ئەم خاڵە بۆ ئافرەتان بۆ نمونە لە بواری اقتصادی باسەوە کراوەکە جاری وایە ئافرەتان ڕوونە بازار ڵێن بەس بۆ یەک شمەکە ڕوون بەڵام کە دێنەوە بۆ پێنج علاگەش علاگە بۆن شمەکان هێناوەتەوە. لە کاتێکدا ئەم شمەکانە پێداویستی سەرەکیش نین. بۆیە خاڵی یەکەم گرنگە کڕیار سەقافەتێکی بازارکردن و کڕینە بێ و خاڵی دۆمیش بەڕاستی پێویستە بازاڕێ و ناوچەیە بازاڕێک بێ کە بۆ نمونە لە ئاستێکی بۆ نەکواڵێتێکی باش بەرهەمێکی باش و دووەم لە ئاستێکی وردبینی و چاودێریکردنی دەستگا حکومیەکانەوە بێ. بەداخەوە ئێستا لە هەرێمی کوردستانە
ئێمە بازرگانی نیشتیمانیمان نیە، ئەوەی کە هەیە بازرگانەکان هەموو خەموو هەمێکیانە وەتانێک کە بتوانن هاوڵاتی یان موچەخۆر کە موچەکەی وەرەگرێت بە هەر هۆکارێک لە هۆکارەکان بێ لە ڕێگەی ڕیکلامکردنەوە بێ لە ڕێگەی مارکێتینگکردنەوە بێ بۆی بتوان ئەو داتەی لێ وەربگرن و وەشمەکێکی خراپیشی بنێ بۆ چارەسەرکردنی ئەم خاڵە گرنگە کواڵێتی کۆنتۆڵی بۆ نمونە حکومەتی هەرێمی کوردستان بە وردی بۆ نمونە چاودێری وشمەکانە بکات کە هاوردەی هەرێمی کوردستانەکەن و خاڵێکی تریش ئەو لیجانانەی کە لە پارێزگاکان و لە قەزا و ناحیەکانیش هەن چاودێری بازاڕ بکەن بۆ یەکە بزانبوون ئەو شمەکان لە ئاستی کواڵێتێکی باشایە و جگەلەوەی کە ئێمە لە ساڵانی پێشوا تەنها بازاڕی فەیس تو فەیسمانە بوو کە هاوڵاتی ئەڕۆ شمەکەیەک ڕێواتەوە ئێستا لە دە ساڵی ڕابردووە بازاڕی ئۆنلاین دروست بووە کە هاوڵاتی بۆ نمونە بەشێکی زۆری شمەکانی لە ڕێگەی بۆ نمونە ئۆنلاینەوە داواکە ئێستا خودی کێشە گەورەکە لە بازاڕی ئۆنلاینایە بۆ نمونە هاوڵاتیەک ئێستا لە سلێمانی و داوای شمەکەکان لە هەولێر کە پێیگا بۆ نمونە نە سایزی ئەو سایزەیە نە مارکەی ئەو مارکەیە نە کواڵێتی ئەو کواڵێتیە تووشی ڕفیوزێک تووشی بۆ نمونە پێچەوانەوەی کە بێت لە وشمەکەەوە ئەمەشە بێتە هۆکارێک بۆ ئەوەی کە دوو زیانی سەرەکیە بێ یەکەمیان بازاڕی ئۆنلاین ئێستا لە هەرێمی کوردستانە متمانەی نماوە کە جێگای هەلی کاری خەڵکانێکی زۆرە و دووەم بۆ نمونە ئەو شمەکانەشی کە هاوڵاتێک کڕێ بۆ نمونە هاوڵاتی وای لێهاتەوە گومانی بۆ دروستیە بێبی بۆ نمونە ئێستا بەڕێسان لە نێوانی تیشێرتێکی بۆ نمونە بەکارهاتوویان باالەیەکی بۆ نمونە ئەوروپیا ڕەنگە بۆ نمونە ئەوە هەڵبژێری وەک لەوەی ئەو تیشێرتەی کە لە تورکیاوە بە کواڵێتێکی نزمیان بۆ نمونە وڵاتێکی ترۆ بە کواڵێتێکی گرنگەوە تا بۆ نمونە تۆ ئەڵی گرنگەوە تا ئەو شمەکەی کەیکڕم با لە بەریشکرابێ بەڵام بۆ نمونە بە کۆمەڵێک ڕێکار توانی بەکاری بێنیتەوە بەڵام سوود لەو شمەکە بینی چ لە ڕووی کواڵێتیەوە چ لە ڕووی بۆ نمونە ئەو قماش و ئەو شتانەی کە بۆ نمونە بەریەکەوتی لەگەڵ جەسی توە هەیە هەتا بۆ نمونە ئێستا لە تەواوی ئەو مارکانەی کە مارکەی جوانکارین چ بۆ پیاوان و چ بڕنە بۆ ئافرەتان بەشێکی زۆری هاوڵاتیان وای لێ هاتووە تەنانەت ئامادەی لە دەری وڵاتەوە بە تێچوویەکی زۆرتر داوای بکات چونکە ئەو شمەکانی کە تۆ بەکارێنی کە پەیوەندی بە جەستە و پێسی ئینسانەوە هەیە ئەگەر بەرهەمی لۆکاڵی بیان بەرهەمی تورکیا و چین و ئەوانە بێ بەڕاستی تووشی زیانێکی زۆر دەکا کە سەرنجام بۆن و لە بری ئەوی ئیسفادە هەبێ زیانەیە بێت زۆر باشە ما مسابقمان کۆمەڵێک ئەرکومافەیە هەم لە لای کڕیارەوە بۆ فرۆشیار هەم لە فرۆشیارەوە بۆ کڕیار هەیە ئەمە باز لە بابەتێ بکەین بەتایبەتی بۆ فرۆشیار ئەمەیان چەند بە گرنگە فرۆشیار پشوو درێژ بێ لەگەڵ کڕیارە ڕەنگە زۆر کات بە تایبەت ئەمە لای خانمان زۆر وایە لە کاتێکا کە سەردانی دوکانێک دەکەن بۆ نمونە دوکانەکە تایبەت بێ بە جلوبەرێک ڕەنگە زۆر کات چەند شتێک هەیە تۆ بچەوێت تاقیکەیتەوە بۆی بزانی لێیەت لێونایە قیاسەکەی چۆنە چۆن نیە ڕەنگە زۆر کات ئەو فرۆشیارە پێی ناخۆش بێت تۆ یەک دوو جار ئەگەر شتێکە تاقی کرد بێتەوە دوای ئەوە بڕۆیت نەیکڕی چەندە گرنگە پشوو درێژی یاخود ئەو زمان شیرینی کە لە لایەن فرۆشیارەوە هەبێت بەرامبەر کڕیار وا بکات کە بۆ نمونە ئیتر ئەو کڕیارە کە پێویستی بە جلوبەرێک بێت سەردانی ئەو دوکانە بکاتەوە جارێکی تر خۆی من بڕوام وایە وە بڕا لایەن ئەقتصادەکە شێوەتانێکە فرۆشیار هەموو ئامانجیوەتانێکە ئەو شمەکانی خۆی ساخ بکاتەوە ئەگەر بۆ ئەوەی خانمان دوو جار تاقیکردنەوە پێی ناخۆش بێ بۆ پیاوان ڕەنگار جارێکیش تاقیکردنەوە پێی ناخۆش بێ بڕوام وایە بۆشتێکی ڕوون و ئاشکرایەکە بۆ نمونە کە تۆ بێویستی ئینسانە یانی هەندێک شتێک پەیوەندی بە سایکۆلۆژی بۆ نمونە پیاوان و ئافرەتانەوەیە بەڵام ئەگەر بۆ نمونە من بڕوام وایە لە هەندێک کات هەمیشە وتوومە هەتا بۆ نمونە لە زانکۆش زۆر کات بۆ فێرخوازەکانی من بۆ خۆم ئاماژەبەوەکەم پێویستە هەندێک پۆینت هەیە هاوڵاتیانی ئێمە بیبینن بۆ نمونە یەک لەو پۆینتانەی کە بۆ نمونە گەر لە بواری مارکێتین و بازاڕکردن و ئەوانە بەشێکی زۆری ئەو فرۆشیارانە کە شمەکە فرۆشن وڵاتانی دنیا ببینن و چۆن بۆ نمونە تەعامول و هەڵسوکەوت لەگەڵ بۆ نمونە کڕیاراکەن بەڕاستی بۆ نمونە ئێستا من خۆم سەردانی هەندێک وڵاتم کردووە کاتێک کە تۆ شمەکە کڕی بە هەردوو دەستی باقەکەت بۆ گەڕێنێتەوە ئەوەندە حرمەت و ڕێزن وێنێ چونکە ئەو هەموو ئامانجەکەی وەتانێک کە وشمەکەی خۆی بۆ تۆ ساخ بکاتەوە و بەرامبەر بۆ بوونە قازانجێک بەدەست بێنێ بەڵام کاتێک کە بۆ نمونە من بڕۆشم وایە لە هەرێمی کوردستانە بە تایبەتی لە ساڵی 2014 بۆ ئێستا کە شێوازێکە قەیرانی دارایی دروست بوو قەیرانی دارایی جگەلەوەی کە کۆمەڵێک زیانی هەبوو کۆمەڵێک سوود و ئیسفادەشی هەبوو وای لێکردووە کە هاوڵاتی لە پێش ساڵی 2014 بەسی ڕۆژجارێ موچەکەی خرجە کرد بەڵام ئێستا و موچەی کە وەرەگرێت نزیکەی 50 ڕۆژ بۆ نمونە احتیمالی هەیە بیبا هەندێکی احتیمالی پاشەکەوت بکا واتە سیستەمێکی بۆ خرجکردنی هاوڵاتیان ڕێخستووەتەوە و خاڵێکی سوودیەوە شێوەتانیەکە ئێستا فرۆشیار بە جۆرێک لە جۆرەکان ئەگەر چەندانێکی جیاواز بێ ئەوە ئۆکەی ڕەنگەبوونی هەبێ بەڵام بەشێکی زۆری فرۆشیارەکان ئێستاوایان لێ هاتووە کە زۆرتر حرمەتی بۆ نمونە کە ڕیارەگرن بۆ چونکە ئەم سەردەمە قەیرانە داراییەوە ئەخواسیەکە کابرا بەشێکی زۆری شمەکی هێناوە خۆگەر بەو زمانە تاڵە بە هەڵسوکەوت تاڵەش هەڵسوکەوت بکا ئەوە بەدڵنیایی تەواوی وشمەکانی بەسەر ئاساقە بێتەوە بۆیە زمان شرینی و هەڵسوکەوتی جوان بۆ فرۆشیار خاڵێکی زۆر زۆر گرنگە
و کم کردن ویتی چوش به همانش و خاله کی زور گرینگه اسبونو نیم زور کات نکو داتا و سامپل و رگرین لحالاتیان ابینی کاتی که دوکانک بونم نه تیشرت که فروشه الله بونم نه دکتر تو ام تیشرت بوچی همان مارکه همان کوالیتیه ل دوکانک بونم نه 10000 دینار و بونم دوکان 15000 دینار عادتا حالاتی رنگ او راسیان نه زانه او شمکی که توی کری هرگیز نرخی راسقینی خوینیه او شمکی که یکری نرخی رکلام نرخی گواسنوا نرخی تواویتی چور رسوماتکان اخریته سری بو ویگرانه به حساب نمونه لم سردما زور که تاولاتیان باست و بکنن لنش مکان گران بو کاتی کش مکان گران بو هندی شمکی احتمالی هر من نرخی پیش وی بیله شریکه که یعنی کمپانی که بلام حکمت یاری می کردوسان لرگی زیاد کردنی کمالک رسومات و باج و اکابو نمونه وش مکان لدرنجام او فروش یارش کمال نرخ خاطر سری بوی که قازان جواد است بخاطر اون که میشه ما مصاباسی چی هوشیاری بکن هم بو کریارو هم بو فروش یاری هوشیاری با بازار کردن یعنی زور کات اما شتک هل نریتی خو معنا لوانه به عیبی بزاین اگر چین بازار به تایبتی او پیدایست یعنی روزانه همانه اون من لکرینی سوزا واتگان به خواد منکان به یعنی تو زور به ولاتگان تو چه مارکت یک پیسی به دو تماته تقریبا بره تقریبا بلام لای خو معنا اگر تو به دوکانه ری بلیم تماته یک میلوانه به نو اکسیرت کرد یا خو بلیم من نتوانم یک تماته پروشم که اما بو او قیرانانی برس آماشی پیه لانه کاراسانتر بید وکلوی که من پاری که زیاده صرف کم تا چند ام هوشیاری گرنگه ها بلای خوش طبعا که اکسر خوی پیویشت خوی اما براسی کلتوری که جوان من هی بلا من کلتوری هندی کات راتا بابیوی که زیاده روی بانمونه هندی بابتا کراوه کلا میجوی کردیا که رنگ بوم سردمه گنچاو نبی ابینی بونم نه حالاتی یعنی هریمی کردستان ل 30 سالی پیش است اگر خانوی که دروز بکرد به رنگ جوری دانش نکی حزی بکرد 6 متر یعنی 7 متر بوای بو همیشه بیری ل میوانو بیل کومل گواری تر کردو ملام هدی هدی پی وی سی ام لگل جیان گیریا خو ما بکون چین هر وای او خو گون جاندن لگل جیان گیریا وا فک بونم نه کار اسانی بک بو حالاتی یعنی ببینم رنگ برستان ل 20 سال بر لیست پیداوی سی مالی او بولانی دارایی 100 دلار یعنی 200 دلار کافی بو به بلام لاستاد او اند پیداوی سی زور بو لرگی جهانی کپیتالیزم و سرمایه داری و ناچار تکا که بونم نتو آنه بو او پیداوی سی آنه بی من بو خوم داتا یکم دروس کرد اما جم بو کرد سی بو چوار سالی تر همو حولاتیانی هریمی کردستان بن با کریچی چونه بن با کریچی همو بو بونمونه لستیکان جگه خویه کاتو کتو اوتوماتیکین روش تنه هر سی کوتو کریچی کومالک سرویسته یک به منو بونونه مانگانه پاره او سرویس به اقتصادی بونم نو جګی که کریو ته یتر تو بیل او کرو مد الحیات لکری چی ای من لم روزانه برادر کی خون بینی متی بس چی چوی سرویس او خدمات ی مانګم 500 دلار بو ای حوالاتی کله درو استیکان ی بونم نو کری چی ج به رنګ کم تر لو پاره بون بابا بکری کی خو بو یا کومل پی دا وی سی که بو حوالاتی هری می کورسان ل استاد زیات کراوه پی وی س بازار شاو تری بلګلو بی تا وی سی انا بلګلو او اراست اقتصادیه هبه کی سل جهان ابونی هي خصه کی تو دروسه بازار لهرمی کردستان د بجو بسر دو فئه فئه کانه وتانه ک بازار کی شعبوی ک بشکی زوري حالاتیان رویتی کن فئه کانه وتانه بازار مارکیټ او مینی مارکیټ او مولکان ک رنګ بشی کمی حالاتیان رویتی کن خوش بختانه ل مارکیټ او مینی مارکیټ او مولکان اتوانی او شمکی ک اتوی راست هل بجاردی خود به چونګه براسی او کو پرسیاری پیشوی ک بس له مت معنی کړ تو صبر ته بازار ل سر عربانه ک ما احترام بور هم یان کبته کیلو یک تماتب کری لشونه کو وایلی کای بیتو مالو لکیلو کا دانه کی بکل کیونه کا بکاری بینی تو ولان لا مارکیټو مولکانه او اپشنته یی کا بد سی خود بونمونه کامته یو چن دانه ته یو چن کیلو ته بونه دیاریب کی بو اگر هاو تریب لگل ام دنیا اقتصادیه بازار هریمی کردستان هنګا هولنه بر ما یو بونمونه توشی پاشکو تو یک بیل واری داره یو ابوریا زور باش دست خوش به ما مستاسواز بو تایز دنیاره کنه اگر لا کوتایه شتی کی زور گرنگ ما به بابتی کی گرنگ ما بل سر پیوندی نیوان یارو فروشیارو کو دوه کومنتی خو دلې سپاسته ولاده سان خوش به تنه امان جکه وطن یک فروشیاران بتوان بزمانه کی شدین تر و باری داره یولاتیان لبرچاو بکره خوش به دوباره سپاسته کنه